سەرلەبەیانی ڕۆژی شەممە کاتژمێر شەش لەم شوێنە کە دەکاتە نێو باخەکانی گوندی عەبابەیلێ ڕووداوێکی تەقەکردن ڕوویدا، کەسێک تەقەی لە برایەک و دوو برازای خۆی کرد. ئەوە ئۆتۆمبیلی یەکێک لە کوژراوەکانە کە دەکاتە بەڕێوبەری گواستنەوەی هەڵەبجە. ئەو ئۆتۆمبیلە تەکسیش ئۆتۆمبیلی تۆمەتبارەکەیە. لێرە لە ئێستادا پۆلیسی ناحیەی سیروان و پۆلیسی پارێزگای هەڵەبجە لە لێکۆڵینەوەدان بۆ ئەو ڕووداوەی کە ڕوویداوە. لێکۆڵینەوەکانی پۆلیس دەریدەخات کێشەی ئەم دوو برایە کێشەیەکی کۆمەڵایەتی بووە. تۆمەتبارەکە کە کارمەندی سەرۆکایەتی شارەوانی هەڵەبجەیە لە باخەکەی خۆیدا تەقەی لە براکەی و دوو برازاکەی خۆی کرد براکەی و برازایەکی دەست بەجێ لەوێدا کوشت و برازا کوژراوەکەشی کارمەندی بەڕێوەبەرایەتی گواستنەوەیە لای باوکی، برازاکەی تریشی بە سەختی بریندار کرد. کەسی تاوانلێکراو کە لە شوێنی ڕووداوەکە گیانی لەدەستداوە، تەمەنی 47 ساڵە، بەڕێوبەری گواستنەوەی پارێزگای هەڵەبجەی شەهیدە، لەگەڵ کوڕێکی کە تەمەنی 24 ساڵە، دانیشتووی پارێزگای هەڵەبجەی و فەرمانبەرە و کەسی سێهەم کە بریندارە و لەبەر سەختی برینەکەی ڕەوانەی نەخۆشخانەی فریاکەوتنی سلێمانی کراوە، تەمەنی 18 ساڵە. دیارە ڕووداوەکە بەهۆی شەڕ و دەمەقاڵەوە بووە کە شەوی پێشووتر هەندێک ناکۆکی لە نێوانیانا هەبووە و ئەم بەیانییە ڕۆشتوون بۆ لای کەسی تاوانبار لە گوندی عەبابەیلەی سەر بە ناحیەی سیروان، ڕووداوەکە لەوێ ڕوویداوە و بە چەکی کڵاشینکۆف تاوانەکە ئەنجام دراوە. جگە لەم ڕووداوە، لە ساڵی 2013 دا هەر ئەم برایانە کێشەیەکی تر کەوتە نێوانیان و بە هەمان شێوە برایەکیان تەقەی لە بەڕێوەبەرایەتی گواستنەوەی هەڵەبجە کرد، بەڵام تەنها زیانی مادی بەر فەرمانگەکە کەوت و براکەی کە ئەو کاتیش بەڕێوبەری گواستنەوە بوو زیانی بەرنەکەوت. دیارە ئەوانە چەند کۆمەڵە برایەکن دانیشتوی پارێزگای هەڵەبجەن و کێشە و ناکۆکی لە نێوان یەک دوویەکیانە هەبووە و ساڵانی پێشوو کێشە لە نێوانیانە هەبووە، بەڵام کێشەکانیان چارەسەر کراوە و سکاڵایان تۆمار کردووە، ئیجرائاتی پێویستیان بۆ کراوە و تۆمەتباریان لێ دەستگیر کراوە، بە چەکەوە ڕەوانەی دادگا کراوە و لێپێچینەوەیان لەگەڵا کراوە. دیارە ئەم بەیانیەش هەر بەهۆی ناکۆکی نێوان خۆیانەوە بوو ئەم ڕووداوەی ئەمڕۆی لێ کەوتۆتەوە. تا ئێستا تۆمەتبارەکە دەستگیر نەکراوە و لە ماوەی ئەمساڵیشدا ئەمە یەکەم حاڵەتی کوشتنی بە ئەنقەستە لە سنووری هەڵەبجە، ساڵی ڕابردووش چوار کەس کوژران و تۆمەتبارەکانیش دراون بە دادگا. وریا حەمەکەریم، ئێن ئاڕ تی، هەڵەبجە.